لشوينه كم كبري ماسيا ولقل اوجدا برلا بالنديك كماسيا كان اخون اويش نورسا لقل لكولريكي شارزا لبالندكاني شاي الرانيا باسي نورسا كين ما مصاقين ام كارتو باش سواستك امشي ما مصا خليل بمبلا بزانم لكولينو كتشون بوا تشون قيشتو تتا او انجامي كتو بزاني لشاري الرانيا تشن جور بالندي نورس هيا و شون ام لكولينويت انجام داوا بلا اما بروجي تشي قورية كبو شاري الرانيا بلا و تايبتا با ارشيف كردني ناوتشكا لهمو باركان دا وبتايبتي ام كتابيان ككتابي بالندا تشيوية كان الرانيا اما دو صد جور بالندا لخو داقري ام بالندي كليرا هيا نخير او ماسي قري بنغاليا بلا اوي اما كا اورق سيل سردكين يك كلو ماسي جراني يعني يك كلو بالنداني كلني وام كتابه دابوني هي كان تشك ماني بيد ناصر يتوا اويش ماسي جري اما جوركاني ماسي جرا بلين كلي كولينوم لسرك دو 14 سالي بيوبم بهر 4 فصله كي 14 سال اكتبه دن 14 سال ام كتابه نسراو لهر 4 ورزكي سال دا زستان و پاییز و هاوین و بهار و چاودیری بالندکان کراوه چون امت کردوا اون با باسکت چون هاتوی چاودیری بالندکان کردوا چون زنیب تاکه او نجور بالنده هست بله اما خویه که لچاودیری کنی بالندکان زور قرصه لبروی اما پیس من با دزگاو امری تایبت دبه و لگل همان که اتیج دا پیس من با سیپه دبه سیپه جور خانوی چی بچکولانه یا راوچەکان بەکاری دێنن خۆی تێدا حەشار دەدەن و بۆ ئەوەی لە باڵندەکانەوە نزیک ببنەوە جامن ئەوم بەکارهێناوە بۆ ئەوەی چاودێری باڵندەکانی پێ بکەین بۆی بزانین کەی دێن کەی دەڕۆن چی دەکەن چۆن ناکەن چۆن زاوزێ دەکەن ئەمانە هەمووی لە کتێبەکەدا جێیکراوەتەوە خۆی لێکۆڵینەوەکە کە گوتم لە چواردە ساڵدا بووە لە چوار وەرزی ساڵدا بووە تیمم لەگەڵ نەبوو هەر خۆم بەتەنیا بووم خم بتنیا او کارم کردوا جا بشو بو بی با روش بو بی با باران بو بی بفر بو بی رشبا خوش دوی نکانت گرتوا و رکورد کانی شکو بلا بشی چی زوری خم نکانم گرتوا بشی شترشی هاو رکانم که فوتوگرافرن او ان کارکان انجام داوا و کاری چی تریش که لنه اکتبه کدا که جی کراواتوا اویش اوی خصلتو و بابت درونی کانی ام جور بالندانن باشا ایما حود جور و گوتم ماسی گرمان هەیە حود جور لشاری رانیا هەیە حود جور لێرە هەیە بەڵێ ئەوانەی کە دەنیشنەوە و ئەم حود جۆرە بڵێ ماسی گرەی دەندوکتیش مانەیە ماسی گرەی زیوین مانەیە ماسی گرەی سەرڕەشی بچوک مانەیە ماسی گرەی سەرڕەشی گەورە مانەیە ماسی گرەی سەرپشتی گەورە مانەیە ماسی گرەی سەرپشتی ڕەشی بچوک مانەیە ئەم حود جۆرە ئێمە هەمووی وەکو نەورەس ئێمە ناسێنین کە نەورەس بەخۆی ناوەکە عەرەبیە ئێمە لە کوردیدا پێیان دەڵێین ماسیگر یعنی ڕاوچیەکی زۆر باشە بۆ ماسی لە دوورەوە یەکسەر بە ئاوەکە دادەدا و ماسیەکە لە هەر شوێنێک بێ لە دووری 20 مەتر تا 30 مەتر ماسیەکە دەبینێ لە ژێر ئاودا کە دەجلێتەوە بۆیە پێیان دەڵێن ماسیگر بەڵێ و لە هەمان کاتیشدا ئێمە ئەو وەرزی هاتنی ئەم ماسیگرانە لە شەختە و بەندانی زستاندا دێن لا ناوچەکانی سیبریا و اسکندنافیا و بەشێکیشی لە دەریای ڕەشەوە دێن لە چ وەرزەکەیانە ئێرە لە چلەی زستان لە کاتی شەختە و بەندان لە کاتی شەختە و بەندان دێن کۆچەکەیان دەست پێ دەکەن لێرە دەنیشنەوە جا بەشێکیان چل ڕۆژ دەمێننەوە بەشێکیان 30 ڕۆژ دەمێننەوە ماسی گرەی بچووک ئەمەیان تقریبا 60 ڕۆژ دەمێنێتەوە لێرە و ژمارەشیان لە هەموویان زیاترە و ئەم باڵندە باڵندەیەکی کۆمەڵایەتیشە بەڕە و بە مێگەل زۆر زیرەکیشن بەڵێ بە مێگەل حتا لە ئەوروپا پێیان دەڵێن چەتەکان چەتەکانی دەریا چونکە ئەوانەی ئەو ماڵانەی کە دەکەونە کەنار دەریاکان و یان کەنار ئاوەکانەوە دەچن شتیان لێ دەبن یان لە ڕێبوارەکان شتیان لێ دەدزن جا ئەوەی ئێمە زۆر زۆر باشە لەبەرەوەی لە دورگەیەکدا ئەم ناوچەیە کە بە هەزاران ژمارەی لێیە ئەو ناوچەیە پارێزراوە سکیورەتەکەی زۆر بەهێزە لەبەر ڕێوی چونکە ڕێوی یەکێکە لە ئەو جیاندارانەی کە هێلکە دزە هێلکەکانیان دەدزێ کاتە بۆیە لە لۆکەیشنێکی تایبەتیان هەڵبژاردە و دورگەیەکیان هەڵبژاردەوە بۆیە لە ڕێوی دوور بن بەڵێ بۆیە لە ڕێوی دوور بن و باڵندەکانیش پارێزراو بن باشە گوێم لە سەوتێکی زۆر زۆر خۆشە ئێستا سەوتی نەورەستەکانە لە پشتمانەوە ئەو سەوتە مانای چییە خۆی ئەمە جۆرێکە لە کۆنتاکت یعنی پەیوەندی گرتن لە نێوان یەکتریدا وەکو گوتم نەورەس بەخۆی باڵندەیەکی کۆمەڵایەتیە وەکو حاجی لەقلەقەکان وایە ئەم پەیوەندی کۆمەڵایەتیەش وای کردووە کە ئەوانە هەمیشە بە مێگەل بشین
بله یعنی بتنیا ناتوانه بجی و بروی رواهر بچوککیان لتل تا پنجا جود هر کمکی اونده اها تل تا پنجا دانن بیکو نه جود تل تا پنجا جود بله بیکوان ولو زیاترن يعني أما كمكانة زياتر لوا ليرة ديان بيه نورسا كان تاتا بالدارن كده توان بفيه كان يان لسر مشكاني برون همان أو شوي كلنا أو كان دا ملدة كان نورسا كان تاتا بالدارن كده توان آیی سویرو، آیی شیرینش بخوانوا. هیچ کسی که تندروستیشان بود روز نبود. چونکه دو رژنیان هیلا سرو چاوکانیوا که دتواند خیلی جستیب کاتدارو.